ناوم زێدان ئەحمەدە، دانیشتووی هەریرم، پیشەم سبوقسیە. لە منداڵیەوە کار دەکەم تاکو ئێستا تەقریبا 15 16 ساڵ دەکە. شانازیش بە کارەکەی خۆم دەکەم، تاکە کەسم لەناو ئەو هەریرەی تاکو ئێستا لە کارەکەی خۆم بەردەوامم، شانازیش پێوە دەکەم، ئیشەڵا هەتا بشتوانم بەردەوام دەبم. بەیانیان ساعت 8 دێم بۆ سەر کارەکەم تاکو 12 نیوەڕۆ. 12 نیوەڕۆ دەچمەوە بۆ ئیسراعاتێک، خۆم دەگۆڕم بە ستایلێکی جیاوازتر دێمە سەر کارەکەم تاکو مەغریبان. لە هەموو شوێنەکان خەرک سەردانم دەکا لە هەموو شارەکان، بە ئەوەی خۆشەویستی لە تۆڕە کۆمەڵاتیەکان کە ڤیدیۆی خۆم پۆستەکەمە و شتانە خەرک خۆشی دێن. بەڕاستی لە هەموو شوێنێک سەردانمەکە. ئێستا پێراوم لە کنە کابرا بەخوای لە هەولێر لە سلێمانی هاتی سەردانی کردیمە، هەفتەیەک کە پێراو لێرێ کابرا دێت و سەردانم کات و ئیشەڵا. علیکم سلام، بەخێر. زۆر کەس دەرێ واز لەو ئیشێ بینە، ئیشی تونیا نازم بۆ تەمەنەی بۆ گەنجاتیش دەکەی. ئەمن شانازی بە ئیشەکەی خۆم دەکەم. میم ئەوەیە چاوت لە دەست هیچ کەسێک نەبی لە دنیای دە، پیاو بدەی بە دەستی خۆی کار بکە، پێویستی بە هیچ کەسێک نەبی. داوای پارە لە بابی خۆم و لە فران و فران کەس، بە دەستی خۆم کار دەکەم. کارەکەی منیش هەر وەک دەوامێک وایە کە کار دەکەم ڕۆژانە، لە خوای بەزیادی بی کە پیاو دەرێ لە خوای بەزیادی شکران دەبی بکە، نەک ئەمە وەچی ئەو کەسانەی دەورەمەند میکا لە ڕۆژێ بە مۆدێلێک بێت، ڕۆژێ بە شتێک بستە فران و فرانزێ. ئەمەش بە جل و بەرگی خراوینەوە دێینە سەر کارەکەمان. شە.